بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لەو کتێبە زۆر تایبەتانەی کە ژیانی ئینسانی موسڵمان ئەگۆڕێ، حەیاتی بەرەو حەیاتێکی پڕ لە ئارامی و پڕ زیکر ئەبا. باسی کتابێکی بۆ دامەزراندوین، باسی زیکرەکانی نەخۆشی و مردن ئەکا. زۆر زیکری نەخۆشیمان باس کرد و ئینسان کە کەسێکی مرد چی بکا و ئەگەر دوژمنی ئیسلام مرد چی بڵێ و ڕەفیقێکی مرد چی بڵێ و هەموومان باس کرد. دوای ئەوەی ئەم کەسە مرد، ئایا ئێمە چی بکەین بەسەریەوە؟ ئەفەرمێ حەرامە هاوارکردن لەسەر مردوو. دوعا کردن بە دەعوای جاهیلیەت، هاواری جاهیلیەت حەرامە. ئەفەرمێ اجمعت الامە، ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، هەر هەموو عولەمای ئیجماعی هەیە علی تحریم النیاحەتی، کە کەسێ هاوار کا بەسەر مردووەوە یا دەعوای جاهیلی بێنێ هاوار کا و سنگی خۆی دادڕێ و تا دوایی دوعا بە وەیل و بەمانە لەسەر خۆی بکا لە کاتی موسیبە، ئیجماع هەیە لەسەر ئەوەی حەرامە. کۆمەڵێ فەرمایشتی پێغەمبەریشی لەسەرە صلی اللە علیه وسلم. یەکەم فەرمایش دەچینە خزمەتی لە صحیح بوخاری موسلم یا عبداللە کوڕی مەسعود بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ خۆشەویست فەرمووی لیس منا من لطم الخدود، لە ئێمە نییە کەسێک بکێشێ بە دەم و چاویا لە کاتی موسیبەتێکە کە ڕووی تێ ئەکا یا کەسێکی ئەمرێ، و شق الجیوب، سنگی خۆی دابدڕێ. بەتایبەتی ئافرەتان زۆر ئەم حاڵەتانە ئەکەن، ودعا بدعوی الجاهلیە هاواری جاهیلیەت بکات و قیژە قیژ و قاوە قاوی جاهیلیەت دەست پێ بکاتەوە. ڕیوایەتی دووەم ئەچینە خزمەتی هەر لە صحیح بوخاری و مسلمە ئەبو موسای ئەشعەری بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ أن رسول الله صلى الله عليه وآله وسلم بريء من الصالقة والحالقة والشاقة، خۆشەویست بەریە لەو کەسەی صالیقە بێ، حالیقە بێ، شاقە بێ. ئەفەرموون ئەم سێ وشەیە یەعنی چی؟ ئیمام خۆی بۆمان تەفسیر ئەکا ئەفەرمێ صالیقە ئەو کەسەیە دەنگ بەرز ئەکاتەوە بە هاوار و نووزەنووز بەسەر مردووەوە. حالیقە ئەوەیە قژی خۆی ئەڕنێ یا قژی خۆی ئەتاشێ. حەلق زیاتر بە تاشین ئەوتێ، عادەتێکی جاهیلی بوو کە قژی خۆیان ئەتاشی و قژی خۆیان ئەبڕی. شاقەش ئەوەیە کە سنگی خۆی دائەدڕێنێ یا بەشێ لە جلەکانی لە هەر شوێنێکەوە بێت دائەدڕێ کاتێ کەسێکی لێ ئەمرێ. ئیمام ئەفەرمێ وكل هذا حرام باتفاق العلماء، بە هەموو اتفاق علماء ئەمە حرامە. ئینجا عەینەن حرامە شعر وتن، حرامە کێشان بە دەموچاوە، خەتشی دەموچاو و داڕنینی دەموچاو، ڕنینی دەموچاو، دوعا کردن بە وەیل زۆر خەتەرە، لە ڕیوایەتێکی ترا عەرزم کردن لەو کاتەی کە ڕۆحی کەسەکە دەرەچێ لەو کاتە دوعا ئامین مەلائیکە ئامین ئەکەن بۆ دوعای هەر کەسێ لەوێ حزوری هەیە، دوعای خراپ لە خۆت کەی دوعاکەی گیرە ئەبێ، ئەبێ زۆر ئینسان ئاگای لێ بێ. لە فەرمایشتێکی ترا ئوم عەتیە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرموێ چوین بەیعەتمان دا بە پێغەمبەر صلی اللە علیە وسلم، طبعا بەیعەتی پیاوان لەگەڵ بەیعەتی ئافرەتانا جیاواز بوو. بەیعەتی پیاوان جیهادی تیا بوو، ئەبێ لە پێناوی خوایە جیهاد کا و جەنگ کا و نەفسی خۆی ببەخشێ بە خوا و لەو کاتە ئیسلام پێویستێتی ماڵی ببەخشێ و دارایەکەی ببەخشێ و زۆر. ئافرەتان کۆمەڵێ شتی جیاواز بوو. یەکێک لەوانە ئەفەرمێ لەو شتانە الا ننوح، ئەڵێ بەیعەتمان دایە کە قیژە قیژ نەکەین بەسەر مردووەوە. چونکە هەموو ئەوانەی کە بەیعەت ئەدا پێغەمبەر صلی اللە علیە وسلم بەیعەتیان لێ وەرئەگرێ، طبعا بەیعەتی پیاوان دەستیان ئەخستە دەستی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بەیعەتی ئافرەتان ئاوا سەلامیان ئەکرد لە پێغەمبەر صلی اللە علیە وسلم و بەیعەتەکەیان ئەدا. ئەفەرمێ یەکێ لەو کەلیماتانەی کە بەیعەتی لێ وەرگرتین لەسەری ئەوە بوو کە بە هیچ شێوازێ بەسەر مردووەوە هاوار نەکەین، الا ننوح علی الاموات او عند المصائب، کە قیژە قیژ نەکەین لەو کاتە. ئیمامی موسلیم بۆمان ئەگێڕێتەوە لە ئەبو هوڕەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی دوان دوو شت هەن کورە سیفەتی کافرانن لە ناوتانە ئاگاتان لێ بێ، تانەدان لە نەسەبی یەکتر سیفەتی کافرانە. ئەمە نەسەبەکەی چییە، ئەو باو باپیری کافر بووە، ئەو بابەتە تا ڕۆژی قیامەتیش تەمە لەناو موسڵمانە ئەمێنێ، زۆر خەتەرە دەعوای جاهیلیە لەناو ئەم ئومەتە ئەمێنێ. بڕواکەن جارێک کەسێک هاواریە موسڵمان بووە وتی مامۆستا دوای ئەم هەموو ساڵە موسڵمان بوون و ڕەنجدان و ئەمانە هەر غەڵەتێ بکەین شتێک لەو ساڵە دەفەرموو هاواریەکە چییە؟ کورە کاکە موسڵمان بووم و هاتووم و نەجاتم بۆ چەند ساڵ تەک ئەیبەنەوە سەر ئەوە، ئەوە تەعنە لە نەسەب، هەمیشە تەک تەک بیری لای ئەوە بێ ئەم کەسە چووە. کورە ئەسحاب هەموویان لە زەمانی جاهیلیەوە هاتن و بوون ئەو پیاوە بەڕێزانە کە ئومەت شانازیان پێوە ئەکا. بۆیە ئەبێ زۆر بە هوشیاری مامەڵە کرێ لە تەعن لە نەسەبە، قسەکردن بەرامبەر بە باوک. بەرامبەر بە نەسەبی ئەم کەسە، بەرامبەر بە مێژووی ئەم کەسە، ئەبێ زۆر بە وریایی. ئەوە دەعوای کوفریە لەناو ئێمە هەر ئەمێنێ تا ڕۆژی قیامەت. هەر بەینە بەینە کاتێک ئەزانی کەسێ تەعن ئەدا لە باوکی کەسێ لە زۆر ئەبێ بە هوشیارانە مامەڵە بکەین. یانی تەسەور کەن مەسەلەی تەعندان لە نەسەب جاری وا هەیە بە شتێکی زۆر بەسیت، بە کەلیمەیەکی زۆر بەسیت. یانی باسی کەسێک کرا تۆ بڵێی وەڵا ها باوکیشی هەر وا بوو، ئەوە کاتە تەعن لە نەسەب. ئەبێ زۆر لەو شتانە لەو کەلیماتانەی کە هەڵی ئەبژێری، چونکە دین کەلیمەیە، کەلیمە. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد، یەک کەلیمە نییە دەرچێ مراقبەی لەسەر، مراقبەیەکی بە شدەتیش. دووهەم دانە لەوانەی کە هی زەمەنی جاهلیەتە و هەر لەناو ئێمە ئەمێنێ، اثنتان في الناس هما بهم كفر، لە ڕیوایەتێک ئەمە لە ناویانە وەکو کوفر ئاو هەیە، چونکە بەشی کافرەتیە ماوەتەوە هاتووەتە ناو ئێمە، جاهالەتی کافرەتیە. یەکەمیان الطعن في النسب، دووەمیان والنیاحة علی المیت، ئە ئەوەی ئینسان هاوار و قیژە و نرکە و ناڵە بکا بەسەر مردووەوە. ئەبی سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە لە ئەبو داوودا واریدە کە خۆشەویست فەرموویەتی لعن الله لعن رسول الله صلى الله عليه وسلم النائحة والمستمع والمستمعە لەعنەتی کردووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو کەسەی هاوار و قیژەکە ئەکا ئەو کەسەش کە گوێی لێ ئەگرێ. تەسەور کە یعنی لەعنەت بەر ئەم کەسەش ئەکەوێ کە ئەو لەبەرەوە بێدەنگی کە نەیەڵێ. ئەوە یەکێکە لەو شوێنانەی زۆر کات ئەمر بە مەعروف و نەهی لە مونکەری تیا ناکرێ. ئەوە یەکێ لە شوێنەکان خۆت بەر لەعنەت ئەکەوی ئەگەر فەرمان بە چاکە نەکەی لەوێ، ڕێگری لە خراپە نەکەی. بۆیە ئەو کەسەی ئەقیژێنێ بێدەنگ بە، هاوار مەکە، خۆت تووشی گوناه مەکە، ڕایگرە. ئەفەرمێ نیاحە چییە؟ نیاحە دەنگ بەرزکردنەوەیە لە کاتی گریانە. چاکەی مردووەکە بڵێ و هاوارکە. ئا ئەمە ئەو بەشەیە کە مەنهیە. ئەگەر نا ئینسان گریان دواتر لە دەرسی داهاتووە باسی ئەکەین بە تەفسیل. گریان خۆی بۆ خۆی دروستە بەسەر مردووە بە کاتی موسیبەتە، مەرج نییە بەسەر مردووە. ئێمە هەموو جارێ وازانین موسیبەت بەس مردووە. ئەگەر نا هەر موسیبەتێک ئینسان بۆشی بگری قەی ناکە. مەسەلەی باسکردنی مەحاسینی مردووەکە بە سەوتی گریانەوە پێوتێن نائیحە. لە عەرەبیە باسکردنی چاکەی مردووەکە بە سەوتێکی چیەوە گریناویەوە پێ ئەوترێ چی؟ پێوترێ نائیحە. و ژماردنی مەحاسینەکان و چاکەکانی مردووەکە. بۆیە فەرموویانە عولەما لە مەزهەبی خۆمانە وتویانە حەتا گریان، گریان لە مەزهەبی ئیمامی شافعیە فەرموویانە ویحرم رفع الصوت بإفراط في البكاء، حەتا ئەگەر باسی جوانی مێردەکە جوانی با بڵێن مردووەکەش نەکەی، ئەگەر بەس دەنگ بەرز کەیتەوە بەڵام لە حەدی خۆی تەجاوەز کە هەر ئەکاتە نائیحە. لە مەزهەبی ئیمامی شافعیە هەر حەرامە و نادروست. بۆیە ئەبێ لەو بابەتە لە مەسەلەی نائیحە و هاوارکردن و ئینسان هەموو ئینسانە مصیبەت یە بەسەریا، بەخوا کێ زۆر خۆشەویستە لامان ئەڕوا، یا ئێمە ئەڕۆین یا ئەو ئەڕوا، ئیتر خۆ ئێرە ماڵی ئێمە نییە. ئینسانی موسڵمان گرنگ ئەوەیە لەو کاتی مصیبەتە لەو کاتە ئاگای لێ بێ. کۆتا قسەم لە خزمەتانە، ئافرەتێک هاواری لێ بەرز بووەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەهی لێ کرد وا مەکە، وتی ئەو مصیبەتەی بەسەر منەوە بەسەر هەر کەسێکەوە بێ وا ئەکات. دوای پێیان وتیان کورە نەگبەت، ئەوە پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم، تۆ بۆچی ئاوا دوت؟ ئەڵێ ڕای کرد هاتەوە خزمەت خۆشەویست، وتی ئێستە ئیتر ناگریم تەواو، ئەو هاوار و هاتە ناکەم. فەرمووی الصبر عند الصدمة الاولى، تازە گوناهەکە لە کۆڵ نابێتەوە، چونکە سەبر و ئارام لە یەکەمین لەحزایە، ئەلەو یەکەمین لەحزا تۆ دەرئەکەوی ئایا چەنێ خواناسی ئەکەی، چەنێ تاعەت ئەکەی، چەنێ دینداری ئەکەی، ئەلەو لەحزە یەکەما زۆر گرنگە شتێک نەکەی پێچەوانەی شەریعەتەکەت بێ. کورە لەویا دەرەکەوێ ئایا تۆ چەنێ شەریعەت تەنفیز ئەکەی، چەنێکت خۆشەوێ. ئەلەویا قدوەکەی تۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەبێ بێتە پێش چاوت. ئایا کاتێک کە کوڕەکەی مرد چۆن بوو؟ خێزانی مرد چۆن بوو؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم چۆن مامەڵەی کرد؟ ئەوە گرنگە لەو کاتە ئینسانی موسڵمان دەرئەکەوێت چەنێ ئیمانەکەی قورسایی هەیە، چەنێ سەنگی هەیە، چەنێ بەهێزە. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، ئەم فەرمایشتە جوانانەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کە لە زمانی شیرینی ئەو دەرچوون و لە زمانی شیرینی ئەصحاب و تابعین و تابعی تابعین و هەتا گەیشتۆتە ئێمە دەرچوون، ئێمەش ئەمڕۆ لە خزمەت ئەم موسڵمانانە. لە خزمەت ئەم کەلیماتە شیرینانەی پێغەمبەرا بووین صلی اللە علیە وسلم. دەی خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت ئەم فەرمایشتانە بکەرە نور و ڕووناکیەکی زۆر جوان لە دڵمانا، بیکەرە نور و ڕووناکیەکی زۆر جوان لە ژیانمانا، بیکەرە نور و ڕووناکیەکی زۆر جوان لە ناو گۆڕەکانمانا، بیکەرە نور و ڕووناکیەکی زۆر گەورە یا ئیلاهی لە ساحەی مەحشەرا و لەو کاتەی کە بە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم شا دەبینەوە، خوایە لە ژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە، بە ئوممەتی ئەو قەبوڵمان کە، خوایە بە ئوممەتی ئەو قەبوڵمان کە، خوایە بە ئوممەتی ئەو قەبوڵمان کە، آمین آمین والحمد للە رب العالمین.